واندوه بس لخلق سياسي كان ناتوان السر بشيء وي كبرنامي فيها وي كهرقري بيرو باوريشي راس او خزمتك بدل صوزي حتما كز ناتوان السر من كابريش من لكاتك على ريك خراوي كابوم خومان بهي نزاني زور باي نزاني فلاحي كاد مني قوري يك فلاحي كي نخين دوار هات دو جار هاتو شو ماني كرت هاتو شوي مار ماني كرت اما بحكمي ويلا حزبي كا حزبي كي برتاوي كردي دياروين فلاحكا هات دو جار بمنو تي تو كاكا ربازكا تانوانيا ايو تم كاكا من جوم ليا قرد اما جوالا فلاحي كري نقل جنابت بس مهم برنامه كي جنابت شيو زور سپاسته کم بخیر بی. هیوادارم برنامه کدرون که بوی بوی به برنامه گورانه کری. بس بقصه و به وعده ویت. زور خلقات نوک جناب دوعدیان داو بس نتیجه کی بداخوا. دست خود. زور سپاسته کم جمال شوشا. سر تا کج جمال. خوشحال. خدا عزیز. خوی اگر من برنا گریل جناب بکم به حکمی که تو ولی من سیاسی شمو کسی کی شارزای سیاست تو کسی کی چپید جنابه بله. کسی که چپید بله ابوایا اگر من گلیل توب کنم ابوایا پیو بلم توب و برنامه اینو اینو نخونده تو لکاتی که همه برنامه یک معنی دو صلا پره که شکاوی هندی اجار که خلق مثلا اونی من ریزم با جنابه دیسان او شخصیتانی که باسم کل حرکه کنی جنابه که هاتوی للایک بازر که جمال جان اگر تو پینکه فتاکی خود کرده یارمتی می بوی جوابم فتاکی خود کرده بوجه نظری خوگش دلگرانش ما باید من جواب بدم چون تو پرسیار کرد و با دلی خود قصه او کرد و اعتیادیه یه اومی موی لیره مناقشه یه گکینو طبیعیه بشه لو گلیانی که لمنه که به تایبتی لنالان نخبه و اگر نایب نین نخبه او یه تایست کسان برنامه نوینو نخونده تو لکات که برنامه که دو صد لاپاری من هیه ویب سایتی فرمی نوینو هیه من لپیجی خوشم ده نه ولی سوشال میدیاش بلا من کرد تو خوزگه خوازمی که برنامه که بخینه تو پیجوی نخرخ نلم بگه چون ایسا من نبی دو صد لاپارو بخینه بلن برنامه یه متیه این لکاته که تو پیاده کی سیاسی دو پیاده سیمیناره بیخند تو باید بزنی برنامه چه بله اول فلان برگه لمادی آنیا فلانش تو تو منم لگم من پیام غلط اصل کی امیه مناقش که من باشتره بو اما خالی کم دو هم راست بیای که جناب باشه که علی خالقی ما بحسابی جنابی فقیر و دوای حزب کن حزب کن پیام اول وعیه کار جمال جناب پیاده کیت ل آلمانیا اجیت من لگرد حرمت ما با فکرت شپی که اگر ایوا هتام بیاد که رنگ من هاورم هیچ جور جارا لام ولام 100 سال تو هم منم قصه اکنون ایست دنیا گرای و من پیام وایست اگر مارکس زینوبیا تو کتابی که درک از زاز ولی کتابی جاس درک از سال تقریبا 150 سال لامو پیش دری کدی یعنی انسان عادت نگوره من پیام وای برنامه حزبی سیاسی لام رجدا به پیکا دگوره ایست برنامه که دیه بود 4 سال هر جناب تن لیره سی دی او هی لگال اس پی دی اگه غلط من نوتی بنا و کنی توا و بله آه بله بعض وقتا وقتی دو پارتی سری که من بیداری دو هزار کان لیر مو بعض او دو نام من زنی سرنگ حتما حزبی تدریس بیاو آه بله نه اس پی دی مود قربان اس پی دی مود بله نه نه او که اتمن نفس کلا بینی سی دی او اس پی دی او زنی سر پارتی سازند پارتی تریش هن بلام حتما نیولم باشه زن جاری خلق مال بچه دو عمل چه با حزبی که دو عمل چه با حزبی تری حالا این سه شیک تدریس با خری که صوت باتو آنها مل وعی مجتمعی و کاکا باور که بعکس او او دوغمایی یا او بلین اونی میشک داخل لگرس حرمت معنی اگر ملی قبول کن هچ کسی بیه که تو لو رجی لدایگه بیتا و رجی امری یک حزبی شتی اچانه بیه یعنی انسان تطور که اگواره حزبیش هی غلطه که امرو حزبی که همان دوائی کوتون بمنی شو رنگی سهندی گوتار و برنامه جوان همانه که انشالله هیوه دارم جناب بیخوین تو خوان خواسته چوار سال تری موانه بین هشت سال تری موانه بین زوازور طبیعی زنی اما نهایتی دنیا نیه اگر ایم وانه بوی نوا کواته ما کسی که راست مانه کرو لگه خلقی خوامانه خوامان زره کنو خلقی خوامان عقوبه مانه و حزب جهه لأوروپا دروز بو بز بو یک انتخابه صوتی هم پیاو دوائی او خراب و صوتی خوی خلقی تا صوتی پیانه خو اگر ایم عاقل بین برنامه که من خسمتی خلقا بردوان بین او روش براش خلقی زیاده دن من پیاده داتو لده هاتو ها سرکو تو تره بین لبرو برنامه ایم برنامه یک پانه و کپیم تی دو سپاره هوا دارم بیخنو و جگل لوش من پیم و حزب سیاسی لم سردمی اولمو اونی تکنولوژیا و سوشال میدیا و ام سرعتی که هیا باورم با اونی برنامه که بله ولام با 50 ساعت لسرم برنامه ارم امرو ایم باور من بشتی که رنگ بیانی یا سالی کتر دنیا بگوره ده بی خومنی لگل آب بگونجه نه برنامه کش من بگورین بای لگل پیدایوستی خلکیه بگونجه لکوتایی ده به نسبت قصه که جناب تو ازام خلکانه همو کوی اولم رابر دارنگ من دو ببیتن سیاست تان زور کردو
ئەژام خەڵکانەکە بۆ ڕەنگە درۆی لەگەڵ تویا کردو دوێ لەگە مناکرێت دوێ لەگە خەڵکی تررا کردێ لە پاڵ شوڕەن گەشتی باشی شان کردێ بۆ یەکجاری بەیەکجار دەستی پیانەنی بەڵام کاک جۆمار ئەم وڵاتە لە ئەخیراکو باس کرد وڵاتی خۆمانە چی بکەین قسەکە ئەوەیە چی بکەین ئیسە منی ژەمە ناکەم بۆ منە منی ژەمە ناکەم دێم لێرەش تۆزە ئیمکانێتم هەیە ئالە منشنیا لە شارێکا ڤێلاک ئەکرین خانوویەک ئەکرین شتێک ئەکرین و خەریکی بزنسێمووی لاقەم چێڵم جاخۆ کوردستان خوانەخواستە چی لێ بە ئەوەنە ئەتوان خوانەخواستەوە بیرکەەوە بەڵام دێم لەگەڵ ئێوە لەگەڵ خەڵکی ترا حەزەکەم شتێکی باش بۆ وڵاتکەمان بکەین ڕەنگە تۆش دەنا بەڕاستکەی من لە ساسە خوانەخواستە خوانەخواستە کەسێکی باش نەبوو یا لە ساسە بیرکردنەوەم باش نەبێ یا لە ساسە ئەوەی کە ئەیڵێم باش نەبێ یخۆ بەس تۆیت لە بروی لە دوورەوە بەس بە تاقی تەنها بە چاکی ڕخنەگرۆوە سێرما بکەی دەی ئەڵێ شاسوار ئەمە ئێوە وەکو نۆینی ئەمە باشە بەس ئەمەتان خراپە ئەمە چاکەن ئەم ئەزیزە ئەم کوڕە گەنجە ئەم بەڵێزانە ئەو خوشکەمان هەموو تاوەرن لەگەڵمانابن چیمان غەڵەت بوو بۆمان ڕاستکەنەوە چیشمان ڕاست بوو برەوی پێبنیت وڵات هەروە پێژەکەی وەرن خۆتان بەس جۆرە لەم حەرەکەی بزان ئەگە زانیتان من خوانەخواستە درۆ ئەەکەم لەگەڵتانە تۆرە بیکە تۆرە ئیشەکەی من کە خۆم نووسی هیچم لێ دەست ناکەوێت وەرە تۆ بیکە من پشتیوانە ئەەکەم ی خۆش چی بکەم یعنی وەرن با ئەم وڵاتی خۆمان پێش بخەین پێم وایەبێت بە هەمومان هەوڵێکی بۆ برێ ئەم قسەی من لەکوێ خراپە پێم بڵم بڵێن شاسوار تۆمی تۆیەکی خراپە میکە وازی لێبێرە ئەگەر هیچ زانن باشە ئێدەوەرن یارمەتیم بن من هەر هینەکەم هەر ئەونێ سپاس پێ خۆشحاڵم بە بینینتان و زۆر بە خراتنتانەکەم بۆ شاری منەخ تا سوتی بوورە ناتوانمان تۆ زە خاتم وەڵای دووسەیە پێشنیارم هەیە پێشەکی تەبەن ئێمە لە کوردستان لە شوێنێکە کە دوور و پشتی هەمووی زۆر نەتەوە پەرستن بە تایبەتی تورک بە تایبەتی ئێران عرب هەمویان هەریەکە و بە شێوەیەک ئێمە زۆر هینمان زەختمان لەسرە کە ناتوانین ئمە پێشکەوی اینجا تۆ جەنابە باسی ئەوە کردووت ئەبێ مێشکی کەسی کورد ئەبێ وای لێ بکەی کە کوردستانەکەی خۆی خۆش بوێ جا ئەمە بەڕاستی شتێکی ئانە ئاسان یە لەبێ چەنەها ساڵە ئێمە لەژێر دەستاین چەنەها ساڵە وەکو هین تازی براوین و نوین نەکراین ئاسان نیە بەس بەڕێی من ئەبێ زۆر لە مناڵیەوە دەست پێ بکەینەوە شتا کەوا پەروەردە وەکو چۆن ئیستا تورکەکان لێرە ئەو مناڵەنێنن مەکتەبیان بۆ کردوونەتەوە هەموو شتی خۆیانیان فێرەکەن کە گەورابن ئانە لێ مشکیان چەس بەبێ جا ئایا بەڕێستان ئەتوانە شتە بکەنەمە یەک دووەم لایانی وەرزش مەسەلەی وەرزش زۆر زۆر گرنگە کە زۆر زوو بڵاوە بێتەوە و زۆر هاندەریشی زۆرە و بە ئاسانی ئەتوانی خەڵکی بێ ڕاکێشی بە شێوەیەک نەک بە سیاسی بە وەرزشی نەک ینی زۆر و کەم جەنا بە ئاگام لێیەکەوە مەسەن یاریگا چاکەکەیتەوە بەڵام ئەوە بەڕاستی تا ڕادەیەک زۆر کەمە ئەوە نییە تۆ بێ ینی وای لێکەی ئەو خەڵکە مەسەن وایان لێ بکەیت دروسیان کەیت بە شێوەیەک تەبە نەک نەوەی نوێ ئەبێ پێویستە ینی ئەو شتە لە وەکووتم لە مناڵی و دروسیان کەیت کە تا گەورە بن من بەڕاستی بەرنامەیەوەم نەخوێنێتەوە ئایا ئەو شتە هەیە لە کارنامەی ئێوە یانە دەستخۆش دوو خاڵە باسیەکەمە پەروەردە دووەمیان وەرزش ئەوەی پەروەردە سەد لە سەد من هاوهەڵوێستم لەگەڵ جەنابتە بۆشە زۆر جار نارم بڵێ مەڵم ئەو نیە دە ساڵی تر خەڵگەیڵە کاکە دە ساڵی تر زۆرە بەزەڵم دە ساڵی تر وڵاتەکەشمان خۆش بێ هەلەوە باش یانی ئەگەر تەنان زۆر بڕێ و جەنابباسی پەروەردەکەی ڕەنگە بیست ساڵی تری بێ ڕەنگە سە ساڵی تری بێ پندێکی کۆری هەیە ئەگەر پندەکە غەڵەت نەڵێم لە جیاوازیەکەیە هەڵێ ئەگەر ویست سیاسەت بگۆڕیت ئەوە دە ساڵت پێویستە ئەگەر ویستە اقتصاد بگۆڕیت ئەوە پنج ساڵت پێویستە بەس ئەگەر ویستە پەروەردە بگۆڕی سە ساڵی تری پێویستە ئێمە ئەبێ ئیش لەسەر پەروەردە بکەین بە تایبەتی ئەم جیلە تازانەمان گەنجەکانمە نیا و مناڵانەی کیسە لە دایگە بوونوانی کە ڕەنگە لە دایکشنە و بێتن وا بکەین شەڵا پەروەردەیەکی جیازیانەوێ بەڵام ئەگەر دیسانەوەمش ینی بە تەبیعی وەری بگرنوانەوێ بڵێن هەموو شتێ منە بمەوە سەری کێتی و پارتی دیسان و خەتایەکی تو پارتیە ئەزانی ئەو وڵاتە ینی هەموو جومگەیەکی وێران بووە من یەک منە بۆ جەنابە بگەرمەوە ڕەنگە بیزانی یا ڕەنگە بۆ هەندێک کەسی تر جێی سەرنج بێت یعنی ساگەر لە کوردستانە بڵێ من چاکسازی لە پەروەردەیەکەم مدیری مەکتەبیە گۆڕ مەسەسە ناڵەن زۆنی زەربەدەست پارتیەوەە و زۆنی سەڵ بەدەستی کێتیەوەە ئیسەیەکێتی ناتوانێت مدیری مەکتتەبێ بگۆڕێ نەک ناتوانێت بیگۆڕێ لە بروی ناتوانێت
بس نتوانه مدیری مکتبی که حزبی بگاره مدیری که باش بکنه خاطر شنی پارتیش نتوانه مدیره یکی تا که این پارتی که لبر مدیری که باش مامان سعی که باش بلیم بکنه به مدیر که وقت تو بیل کرد و اگر مکتب کنه تو این مدیری بگارین یعنی مامان سعی باش کن نبند به مدیر با معلوماتی جناب یعنی اوی که منال کنی اما بخی و کن اوی که قراری سیاستی مکتب که ایا باشتری مامان سعی مکتب کنیه بلکه او مامان سعی کلای پارتی لق بدلیتی ولی یکی توش مالبند بدلیتی تو چند چاره ای که استبیم به معارضه من و بون من بتوانین پرورده بگویم هر چند ما کانالی که من الان من کرد تو من خم بارم با فکری تو هی امی یعنی هر چند ویش بکنی لسه ده سال تر پنج سال تر ام نو نیوی ام جیل تازه تازه جیواز بیه بس هیچ تا کار که من قرص لبروی بداخوا دیسانوی به مؤسسه سیاست و به مؤسسه که تو پاتی یعنی وان لیکر دو لولاته اونی زوج علی لوچه با انقص یعنی رقن لملت بیا زنکو خراب و پرورده خراب و هر اون امن نمونه بو تو بس کم ما ویلمو پیش پروژه ها بو بوی مجموعه پاسی جوان بین پاس پاس بین پاس کم گرم پاسی جوان بون منی که تو پرتی نتوانید که ام پاسانه بگوره لبروی علی پیم وای سساق پاس بین مثلا مظاهره کنو عازم لکاته که تو این کشی ساق پاس کنش حلکی اوی کیسه ساق است بینی ایشی کتری باب دوست تو حلیکی او پاس تازانی بیتی باز مخصم اوی نظام کمان او نه به عربی الله هش یا او نه بن بوشه نه بره دست بره بوسه سپاس تو نه تو این سپاس لشاره که چاکی چونه تو این سیستمی که پرورده چاکی که تقریبا سو سیزه بز ما مستامان هی زیکی ملیون بس تلبو اونی خلق منی که اخوان و خالی یکم هشنه من خوام بو بهوای هینا کم پیام واګه سبین روش روزا ما د صلات بګین دز زور جا پسام لیکن الله یکم شت چی کی الله یکم شت لپرور دوه دس پپکین پیج اقتصاد پیج دولت پیج مش ته بل پرور دوه دس پپکین لبر ول لګل تام بو میډیا ایشمان کړو بو هندشتي تر ایشمان کړو بلهم کورس لبروی بر د صلات کوي زانی یک خالی تری تی ادي سانو ناخوش پیتام بلم رنګان د خلک بم بالغه تیپ کا یک تی پارتي به انقص حزناکن تاکی کرتاکی که ها بلی عقلی پش بخو بستوی ها منالی که زیلی که بریا پرورده بکا بلی بو یعنی حزناکا کس پرسیار که لپرو به انقض زنکو که من بزنه گشتو تا چه استی مکتبه که من گشتو تا چه استی منم قصانتا پی بو کم به هین اگر یعنی حتی ایسی که جوی لمنه یکی تی یا پرتیه به دج لم قصانی من تی نگه به منطقی بزنیم قصی من لکوی اوانی بلو والای شا سواروانیه یم یکی تی پارتی اون هولیا و مکتب باش که از آنکو باش که بعض مزام زور جاب داد خوایلیات ولولاتی خوام بدستی خوام من گنج کم من بیه و این بوی به حساب سیستم کب میانی تو محافظه بکیت خوا خوا تا مخلق بیادن بیا پرسیار نکه لکات کامه چی شه باش اگر دو روش تیست تو دنیا بسی ولاتانی درافسی اکر یم توشی روبروی خوان خواست دعی کاری بینو شته بینو تو که تاکه کوای فیر کردی بیاد نل بو پرسیار نکه سبینو چون چاوره که رو بروی هزه که داری کش بسته تو بوی اوی که کلی که شکن من موضوع ایدوامی هم ورزش بو که باست کرد شتی پچو گرده ورده اکین و پیام وای لدنیا امروی ورزش شده که زوازو میبه تایبتی با گنجوانو جگلوی کیسته با به وسیله کش با ناسانی ملتی یا ولاتی بلان بده خوادی سانو از این امکانیتی هم محدوده سن بیره نه اوتمانه نه بودجه حکومت من بدست و یگی نه استادی سنوی به مستری که تی پرتی یک نیاندی باش من هیا مسئولی ام فرمانده هزی پیش مگو فلان وزیر و فلان مکتب سیاسی که تی پرتی بود مسئولی نده که آخر تو چیل دوگل یزنی هر بزودی یعنی وان لیه کردو ورزشکش شان کردو بله بله همه یعنی لبینی خوانه دابش شان کردو که شکر من اوه بوی بیه اوه حولی بوین یعنی من که وقصه بوا که من بهی وعی نیکم یعنی تو ایسه دو دوشت باز کرده دو عذر یومتی یا بلین دو پساو یومتی یا دوش حکر یومتی که ایم انشالا به هم منو زیادر لولاتی ها حول بین که شکر اوه سیستمی که سیاسی خراب من هی یکی تی پرتی 29 سال حکم کن یعنی 29 ترش حکم کن با عقلی خویان پیان وای بوی 29 سالی تر حکم کنه پرورده ویران کن ابی زن کویران کن، ابی ورزش منالو شتی و آنیه بهین نبین، یعنی خالقی تر پی نکه پی نگاد شتی گوره دروز نبی، ابی اقتصاد خراب کن، پیان و ابی خالق مشغولی نوت و غاز و کار با و هم شتاب چوکانه به بویل بیری، اتن اما ولات که من نوایه، ابی اما به همون من، ایا ولاد رو فشار دروز کنیم، چون ناو فشار دروز تا که این خلاینی که مگه پیش من نرو خن پی من لعنه بیه تازه زخ تا که این تازه باشتر بن، یعنی امیل تابی حاولی باب دین و آدو خالج دست خوش هر دو کی بارم پیتی بالام
لێستارن گەزۆر نەتوانین کاری لەسەر بکەین هێندی کە چوینە دە سەڵات و انشاءڵا ڕۆژە ڕۆژان دڵنیام کە کاری باشی بووکین بەڵ باش دی نامە دەسمەنات قربان خۆتان بە خێبن زۆر سپاس بۆ جەنابت سپاس جناب تو زۆر جار قسە دەکەی دەڵێی من ئیمکانیەتم هەیە و دەتوانم لە ئەوروپا دانیشم لە ئەمریکا دانیشم ئەمە زۆر دوبارە دەبێتەوە زۆری لەو سەرکردانم لەوانەیە کە حەتا مارکس و ئینگلیسیشێک بوو لەوانەیە کە کوری دەوڵەمەند بوو بێنە سەر مۆفری تۆ لاەن کەمی بەرنامەکەت مەسەر چێ بەرامبەر بەرامبەر ئەوم بەلای و سەر مەسەلەی ئەو تازەیکەەکە نظری شخصی چۆن دەیبووین بە تایبەتی دین جیایی دین دەدەوڵەت مەسەلێژن مەسەلێکی تر بەسەر مەسەلەی اقتصاد ئێوە بەیان کە بێنە دەسەڵات چۆن دەبێت وەکو سۆسیال دیموکرات دەبن لەانی کەمی اقتصادتان چۆن دەبێت دەریبەتان دەبێت شۆشاتان دەبێت بیمەی بێکاریتان دەبێت بیمەی سەحتان دەبێت پێم خۆشە ئەوانەمجارخۆشبێت سێ پرسیاری جوانە وروژان کە پێم بەڕاستی پێم خۆشە و هینانە زۆر جار لەگەڵ سەحافی خۆمان ئاڵە مەڵم حەزەکەم نیە بۆی بزانی هێزێکی سیاسی چیە هەندێک پرسیاری قوڵی لێ بکە یەکەم با لە ڕخنەکەەوە دەست پێ کوم چکە ڕەنگە بە حکومی جەناب مایکی پێنە بۆ من قسەکانەکەمەوە بۆی لەبرێ مە ریکۆر دەکرێت ئەگەر ئەزی زەیسە گوێلێ بۆی پرسیارکی جەناب بزانێ گلەیەکی لە من کرد بە حکومی هەندێک جا من هەندێک دەستەواژاڵێمەوە باسیەوەکەم کە ڕەنگە بڵێن ئێمەەوە نیە بتوانین ژیانی ترمانێ من تاوان داوای لە برنەکەم کەەوە قسەیەکەم ئیسەش بۆ جەنابوو بۆم ئەزیزانە ئەبێ بمبورن ڕاستکە من چەند جارێ وتومەتەوە داوای لێبردن لە لەو ئەزیزانژم کەیسە گویان لێم بێکە من هەندێک جارەوە قسە ئەەکەمەوە بەڵام هیوادارم خوانە خواستەوە تێ نەگە من بە بێ ئەدەبیە و قسەیەکەم یا خوانە خواستە من خۆم پێ نەوعێ بێ بڵێن بەس مەخسەم یەک شتە زۆر جارەوە نیە کە قسە لاڵم لەگە خەڵکەکەم پێمەڵانە شا سوارتەوە بۆ ماکەی چی داوە لەمە وام لێەکە ئەم جوڵێنە مەجبور من ژەم قسەیە بکەم بڵێم کاکە خۆ مەسەن لەخوا بزارانم خۆم کێشەی غازم نەبێ لە ماوانە یاسە کێشەیەکی کاروان بەزەمە ئەەکەم ئەو نیە لە پێناوی قزەیەکی گەورە ینی حەزەکەم وەکو مۆتیڤیشن وەکو هاندانێ باسیم شتە بکەم بەڵام ئەزانی تۆ تۆ شاتیم ڕەنە بۆ بە ئێو شاتیم بۆ بدەن ئیعلامێکی زۆ زۆری دژمانە جاری وا هەیە وێنای من زۆ زۆر ناشینەکەن جاری وا هەیە زۆ زۆر شتم دژەڵێن ناچارم بیڵێمەوە ناچارم هەندێک قسە هەیە بیکەمەوە نەک لەبەر ئەوەی کە ڕەنگە تۆ نەتبیستبێ یا بەڵام پێویست ئەکات یعنی ئەم قسێ ئەو نەبیڵێتەوە ئەو نەبیڵێتەوە تا بەڕاستی خەڵکی خەڵکانێک هەن ئەوە نیە ڕەنگە گوێ لێ نەبووێ سە من دڵنیام لەم دانیشتنەوانە هەیە ڕەنگەم یەکەم جاری بێ ڕووبەڕوو لەگەم نادانیشتێ یا هەیە تەنانە یەکەم جاریش بێ گوێ لە قسەیەکم بێ لەبەرەوە بمبوو نەگەرهندێ جار هەندێک قسە هەیە ئەیکەمەوە بەڵام مەبەسمە مەبەستەکەشم لەو قسەیەکە هێڵم یەک شتە مۆتیڤیشن هاندان ئەوەیش ئەوەیە کە ئەو وڵاتە وڵاتی هەمومانە جاگە وەزعمان باش بیان خراپ بێ ئەگەر من لە ماڵەوە کێشەی کارەبام هەبیانم بێت مهم وە یەکێک هەیەتی ئەگەر کێشەی موچیشم نەبێ یەکی کێشەی موچی هەیە منە زام زەلام هەیە مناڵەکەی داوای شتێکی لێکە هەمومان مناڵمان هەیە چەند ناخۆشە مناڵەکە و داوای قەڵەم لێکا بۆ مەکتبەکەی یاجانتاایکی جوان تۆ پێونەبێ بۆی بکری لەبەرەوە حەقە بە هەمومانەوە هەوڵ لەبین بۆ وڵاتەمان باش بکەین و ئەو ملاحەزش بە هەندوەرەگم لە ولا زۆر نایڵەوە بەسەر چاو سێ پرسیاری لێ کردم لەسەر دین ڕەمان چییە لەسەر ژن لەسەر سیستەمی اقتصادی لەسەر دین هەر بە حکومی جەنابەت پرسیارەکە و جانۆ تەسەوەەکەم یعنی تۆ ڕەنگە تۆ جەنابەت تێبینیە کرد هەبێ یا کەسێک بی دووربی لە دینەوە یا واژنەبی گریمان بڵێن گریمان بەڵام من تێبینیەکم هەیە حەزەکەم ئەمەم لێوەەر بگرن ئەم قسێتان بۆ ناکەم لە بەروی سەرەبەردەم کامێرەیان بڵێن وەڵام من بە هین بەناحەق هەر لە خۆم و مجاملی دینەکەم لە بەروی سیاسە دەکەم ڕەنگە مقابلی من تابینەوە لە پێشتر زۆر قسێشم کردووە کە لەسەرشم کۆتوێ بەس حقیقەتم وتووە بە تایبەتی لە ڕووی هەندێک مەسائلی دینی ئەوانەوە
بس راستت بیا پیام ولاتی ما کشی عینی نیه به معنی عینی کی جاراست دیسان و حزب سیاسی چون است و هاوری من باسی پرورده ورزشی که بودم حزب دستی تخصو رنگ دا صلات بان قسند جار دین هندی مامسای عینی و بازق بکاتو کشوی که با دروز که بای خلق کشو گوره کهیلی بیل بچتو بلان باور که کشوی عین منیه وره ایو جنافتان لم ملاتن لم المانیا هر آم منشنه که امیلین اگر غلط نبم یکی اگلو حزبانی که بالا دستان و جاره صوت جارینه او حزبی که زیادر هنه نه لمسیحیه و افزام حزبی که وایه بله حزبی که زیادر عینیه مثلا اونیه بلین علای کنزرورتیو یعنی محافظ کارن بلم المانیش کشانیه بارش هم به کنیسه هی و به عینش و خلق شیه دیفعیلیه که او کشش نبوا از عینی من چون سیدیه کم من یک دنیا هاورم هی مسلمانن متدینن هاورم هی مامستای عینی انسانی زور باشه سیدو کسا باشه کم خلقی هاورم هی چپه رنگ حد باری به زور شیش نبید بلام سیده کم انسانی که خوی وکو کارکتر سیده کم زرگی با من نیه انسانی که باشه بله یعنی دین دلوده بین که گیشت صلاح چون زد منیز دوته که کلیسه کنده بی یعنی کون ایشی گیش شخصی هم بسید کنده بسید شعرکون باش کنده پسید کنده اما پیمو ایما ولاته که مدنی من هبید که ریز بگرین لطاک اوی کنوی جا که ابی ریزی لیه بگیم اما مجتمعی که مسلمانین ناکه مجتمعی که من لسطان نوتن نوتو پینجا حدچنیه که لا هیچ دولتی که دنیا وانیه یعنی معقوله لنا و لندن نزدیک 60 مزگوته من لسلیمانی بخال بلم بلم ولا نابیه مزگوته هی بونه منا لنا و نیویورک اگه خاله نم 450 مزگوت هی بس اف بوی جواب بدم و لبروا ایم ابی بارمان زنی ابی بارمان به ازادی تاک هبید ابی بارمان بو هبید که اولات اولاتی همو مانا ولاتی چپیه که ولاتی مسلمانه که ولاتی نیوشکره که ولاتی که کنیش ناکه ولاتی همو مانه به همو حزب کانه و بوانشی که باریان به حزب بونیه ابی ام فیری او بین لولاتی خو مانه رزی یک تر بگرین اگر زلام نیوشی کرمن رزی لیگرم خود چه زره کیه با من خو اگر سوسه یکی نیوشی شی نکرم مسلمانش نبو هر رزی لیگرم چه زره کیه با من خوی و خوای خوی خوای گرو لو دنیا محاسبه اکاد ابی ام ام بیر کنوانه همه به یک شد بارم پیه ایم او کنوینه کار بو یک شتکین باربون به نشتیمان و بوی که نظامی که مدنی من هبی رز لطاق بگه ابی همون مال چواردوری قضیه که گوره کوبینه و کولاتا که مانه چون او نشتی مانه من وایلی بکین پیشی بخین چون خلقه که خوش بجی ایتر اوش تا جزئیاتانی که تاک تاک رفتی به زلامی که و هی کسی که هستم لیره و تا دانشتو حجابی که دو هیشه نایی کاد قید چیه که امانه برای من دروز زخ کردنوی او هندی جیوازیه که با من دروز کراو لسر موضوعی تر پرسیارت کرد و دین و اقتصاد او تیان چی بو؟ یان؟ بله افراد بله وی دومیان جن اما باور من بایه که بی لحریم کردستان جن و کوپیاو تان همیم قصانه اکاتو بله اما همون جار اضافه کشی بو اکی نو بی بایه که همان مافی هبید همان او به یک چار سید بکره او بی که جن لولاتی امدا لروی آبوریو سر بخو بید رنگ هنده کسی پی نخوش حالا شخص هم جارم شتابات و به موضوعی پاره من پیم وای اگر جنگ لمالو خوی هیچ پاری لگرفانه نبی ایشی که نبی تو لمالو سجنی بکی تو نیلی بچه تا درو چون چاری و ایلیه که سر بخو بید تو بتوانه توانه بریاردانی هبید تو اون یو کپیا و که مامالا بکا تکای اکتریشم اوی رنگی سهنده کس هبی اوی که نزیکتر بیا یا کسی که متدین بیا یا اونی کسی بیا که لروی دینی و سریب کابل هم قصه شاسوار غلطه تکاکم اویه که اوانی که خوشم به کسی ایمان دار زن به مسلمان زن یا که به کسی که باوردار زنن نه به دیجه مبدع ابن که بیا جن آزاد بیت و بیا جن لروی آبوری و سر بخو بیا و بیا جن وکو پیاو کرب کد من همون جاره نمونی بوانی منان پیغمه صلی اللہ علیه وسلم یعنی جنکی خوی بازرگان بو هر جنکی خوی بازرگان بو یعنی او 1440 سال لمو 1400 سال لمو پیش ری داوه خیزانه که بازرگانی بکه که چی استال سالی 2020 از زلام یک هیه دانش توه علی من نبی جنکم بچه تا درو لبرو پیم وایا ابید جن آزاد بیره اینجا کشه یک تره من یک دو دارگل دو سه ماه سای برز یعنی ها دانشتم کم قسم باکرم توی اللہ اشهدو شاسوار راسته که گوتم معقول تو باو چی بید کسی که خوب پرورده که سیقی او پینه بده دخبی نیت درو جا کات پرورده که تو کشید یا یعنی ابی باو که براکانی هم پیش روی که رگل جنکه بگرن نیل پچه تا درو
ئەوێ پرسیار لە خۆی بکە بڵێ ئایا من کچەکەم یا خوشکەکەم وا پەروەردە کردو کەسێکم پێ بچوە دەرەوەکو پیاوێ ماڵ بک و کەس ئیسیغلالی نەکات و غەڵەتێ نەکا بەرامبەری بۆیە ئەوە بڕێ ئێمە لە سەر ژنەوە تەخێن لەسەر سیمینای تریش باسم کردو لەسەر ئیقتصاد ئەمەش دیسانەوە قسە زۆر هەڵەگرێ بەڵام ئیقتصادی وڵاتی ئێمە ناتوانین بڵێ ئایا تۆ باوەڕت بە شتاکێت هەیە بۆ نیا بە سۆشال دیموکراتیا بە سەرمایەداری بۆ نمونە یان نظامێکی و کۆمریکا یاوەکو وڵاتانی ئەسکەندەنافی من پێم وایە لەبەرووی هەرێمی کوردستان نەوتی هەیە و سەرچاوەیەکی داهاتی زۆری هەیە ئەبێ سیستەمێکی اقتصادی تایبەت بە خۆمانمان هەبێ بەڵام من قەت لەگەڵەوە نیم بڵم وڵا تۆ بەس پارەبەی بە خەڵک وی تتاوە هیچ کەسێک ئیش نەکات و یانیێ بەس پاری بەلاژوەەر بگری نەخێت پێم وایە وڵاتە بای ئەونی سەروەت تێدایە کە توانین دامی خەڵکەکانمان بکەین ئەوەی کە مۆزەف و مۆزەفە بەزەوەی کە توانایەکی تیا حەزەکە ئیشێکی خۆی بزنسێکی خاصی خۆی هەبێ ئەوەشی کە شەریکاتی زۆرشی گەوری هەیە کۆمپانیای گەوری هەبێ بەڵام بە مەرجێک کە ئێستا نیمانە لە کوردستانە ئەوەیە کۆمپانیا گەورەکان بە عکسی زۆرێک لە وڵاتان و یاوی کە پاری زۆری دەستەکەوێ زەریبەی لێ ناسەنرێت لە وڵاتی ئەمە یابێت تەوازنێک دروست بکرێت لە بینی ئەوەی کە کەمترین داهات چەنە بۆ تاکێک و زۆرترین داهات چەنە ئەوی کە داهاتی زۆرە چەنی لێ دەسەین توڵ وڵات کار سەرکێکیت ئەوی کە کەمی نییە تۆ چەنی تێ بۆی لاینی کەم کەمترین ئاستی ژیانی هەبێت بۆیە من پێم وایە کوردستان حاڵتێکی تایبەتە زیاتر نزیکە لە هەندێک وڵاتی خلیجی ئەوانەوە کە ئەکرێت سیستەمێکی اقتصادی تایبەت بە خۆمانمان هەبێ بەڵام ئەساسەکەی ئەوەیە بۆی بەجوابێکی دایرەکت بەمەوە باوەڕمان بۆ هەیە کە بێ کەرتی تایبەت بە قوت بکەیت ئەبێ بزنسی بچووک و مامناوەند دام بکرێت بۆی خەڵکانی تر ئیتر وردەوردە ئیش و کەسابەتیان هەبێ نەک بزنس بە تەنها لە دەستی چەند کۆمپانیایەکی گەورە بێ سوپاس قوربان خۆ بەخێوێت بەخێ بە سەرچا قوربان بەخێوێت سەرچا بەخێوێت بەڵێ گەنجەکەمان 15 ساڵ خوێندنەکەن باشە لە ماڵەوە دانیشتووە چۆن ئەتەوێت دوای تۆ بکەون دەنگ بە تۆ بن پێم وایە سەرەتا بێ وڵاتی ئێمە بە تایبەت باشوور خۆشگوزارانی بۆ بگەڕێتەوانێ ئازادی بۆ بگەڕێتەوانێ ئێمە هیچ کەسێکمان ئازادنی لە هەرێمی کوردستانە ئازادیەکەی ئێمەی ئەگەر قسەیە بکەین لە تەلەڤیزۆرەکانە بەیانی کەسێکمان لێ ڕاستی بێتەوە یاخود ئەمان کوژن یاخود سجنمانەکەن دەسۆش سواس قوربان یەکەم باتخوا بە باسێکیەوە بکەینەوە ئەوەی کە خەڵک بێهیوایە من بە هیچ شوێک بۆ ناڵم حەقی نییە هەزار سەبمان هەیە بۆی بێهیوابین هەروەکو کاکجمال باسی کرد ئەوە درۆ لەگە خەڵک کراوە با من نایە حیزبەکان نەبمەوە کە باسی کردووە هەروە هەر تازە لەمێک دو ساڵەیە بۆ منە ینی ئەگە خۆ ئەگەر 500 ساڵی ڕابردو حسابکە و شتی زۆر خوانەخواستە هەرتی ناخۆشمان هەیە بەزەونە درۆ لەگە خەڵک کراوە خەڵک ناحەقی نیە خۆر بێهیوابێ بەس قسەکەی من یەک شتە یەک پرسیاری بەسیتە بێهیوابی چی دەستەکەوێت ئەگەر بێهیوانەبی چی دەستەکەوێت ئێمە وەکو میلە دەڵێم وەکو شخص و پارە ناڵم ئەگەر بێهیوابینم وڵاتار وابێ ئەو گەنجانی کە تۆ باسێکیاڵی داهاتویان نییە ئیشیان نییە خوێندنیشیان نییە یا خوێندن تاواوکە هەر هیچ سوودێکی نییە چی بکەین تۆ بەمساڵی بۆ نەباڵی بابیدات خۆشگوزەرانی هەبێ اینجا خەڵی هیوای بۆگەرێتەوە کێ خۆشگوزەرانی بۆ هێنێت کێ یعنی بەتەنای ئەم دەسەڵاتی ئێستا یخۆگەرم دەسەڵاتە بیتوانیا ئەی کرد بۆ معلوماتێ خۆ ڕەنگە هەرونەی لێ بزانێ ئیسەیە کێتی و پارتی من هەموو جارێڵێ وەڵام خەڵک حەق نیە ترونەیان گلی لێ بکەین تەواو 30 ساڵ چان سوان ناونەتی هەر ئەمنی لێ ئەزانن ئێدە تۆ سی تریشی بیتی هەرمنی لێ ئەزانێ لی نازانێ یعنی خۆ ئەم ئەڵمانیایە ئێستا 30 ساڵ بێ بە حیزبێ بە زەلامەیە تر کابرا هەرونەی پێکرەکەی کا ئەوەتای ساڵمانی کێشەی مێرکلی هەیە لەبەرووی ئەوە هین بووە هەڵبژێراوە تۆ یانی تر پیان وایە تاوان مناسی بە قوتی نییە پیان وایە تر تاوام زەلامە تاوە بێت
بۆ کەسێکی تر بێت ئیل لە هەموو دنیاوە کێشەکەی تۆ چاوەڕێی ئەوە مەکە بزەلامێت لە مەریخەوە بێ خۆش گوزەرانی بۆ هەرمی کوردستان بێنێگە خۆمان نیکەین بەیەکشت قوربان بەیەکشت ئەکرێ ئەگەر ئێمە خەڵکمان لەگەڵا بەشتی زۆر گەورەمان پێکرێت باوەڕکەن باوەڕکە ئێستا من دوێنێ لەگەڵ کۆمەڵە هاوڕێی ئاباسی ئەوە مەکرد ئەمو سێرەکە لەوە یەکێتی پارتی لە خەڵک زیرە کردووە لە خەڵک لە خەڵکە تەسێ خەڵکیش پێی وایە یەکێتی پارتی زۆر زۆر بەقوەتن یعنی باوەڕ بکەن ئەگەر خەڵک پشتیوانمان بەشتی زۆر من نمونێ بۆ تۆ باس دەکەم جاری وایە پۆستێکن لەسەر پردی سماقوڵی یا لەسەر تونێری دەلەنی خانی یا لەسەر شوێنێ لەسەر حکوومەت بە بەیانییە چۆ چاکێکە وایە ئەمە شتێکی بچووکە من نایکەم زۆر بە ئازایەتی یعنی هیچ هیوا نیە هەر بۆ هێزێکی ئۆپۆزە بەس تەسەوڕ کە ئەگەر ئێمە ملیۆنێک کەسمان لەگەڵا بووە 600,000 کەسمان لەگەڵا بووە ئەو کاتە شتی گەورەترمان پێ ناکرا هەر ئەو ڕۆژە وتمانە خۆپشاندانەکەین لەسەر هەفتەی پێش و پێشوی بێمە خزمەت جەنابتان شەممە خۆپشاندانمان هەبوو هەر دیقەتی ئەوخوا بڕۆم بە سێری پۆستەکانی وەزیرەکانی حکوومەت بکەن پێش خۆپشاندانەکە بە سێ ڕۆژ چوار وەزیر لێ دوانیەوە یەکێکیانەڵێ هەموو سی ڕۆژدارێ موچە دابەشەکرێ ئەوە تا دابشیان نەکرد یەکێکیانەڵێ وەڵایمە مامۆستایی ئەوەی کە عەقدە یەکسەر تعین یەکەن خۆی ئەو مۆزوعە کۆنە دەمێکە خەریکن بە تایبەتی مامۆستا گرێبەستەکان دەمێکە مزارە بەس ئەو تۆخیتیا گەرمیان کردوە تۆ و هیوایی ترێنەوە بە مامۆستاکان دانەیتر وەزیری سەحاڵێ خۆبەخشەکانی سەحە دامەزێنین دانەیتەوە وەڵا کارەبا چاکردتەوە کارەباشیان چاکرد کێشەی غازیان حل کرد تۆسی بەس بە خۆپشاندان وتمانە خۆپشاندانی یەکەین وایە ئێدۆ دە تەسەوڕ کە ئەگەر 100,000 کەس بێتە سەر شەقام چی بۆ دەسەڵاتە ناکەین هێن من مەقسەم وی ئەم بێ هیوایە لە کوێوەیە هێن بۆ کەس پێی وایە هیچ ناکرێ هێن چۆن خەڵک چۆن یعنی حکومەت یعنی 100,000 کەس بێینە سەر جادا یەکێتی پارتی هەمومانە کوژێت هێن تەسەوڕ ئەکەن بێ 100,000 کەسە بکوژێت قسەی تر شکر بۆ ئێڵێمەوە ئەڵێ ئەگەریێک مەسەنجار قسەیەک ڕخنە یەکرێ بە یانی سەر چنە سەری باوەڕکەوەش زۆر وانییە ڕاست هەندێ جا ئازێتی خەڵکێنە دێ جار زەلامی ئەترسێنن بەس خۆمان بەدەستی خۆمان یەکێتی پارتیمان زۆر زۆر گەورە کردو کاکە یەکێتی پارتیمان کردو بە دێوزمێ کاکە وەڵای من نازانم بە سەری ناڕتیەکەم ئەوەی بە یەکێتی پارتیە کرێت یعنی هەچ کەسێک تر بە تۆزە حرمەتی تیا بۆە وازیێنە هەر وڵاتی بە جێر خەڵک قسە ژەکات و کەسش ناکوژێ یەکجا بۆ حەدە ئێمە لە ماوەی چەند ساڵی ڕابردووە بەداخەوەکە وای کەس نەکوژدا 15 شەهیدمان ناو لە خۆپشاندانەکان بەڵام هەموو ساڵێک بەس بە حادثەی سیارە 750 کەسمان لێ ئەمرێت بەس بە نەخۆشی سەرەتان بۆ هەموو دەرمان و خواردنەخراپە ئێکسپاریۆکەی هێنن هەزاران کەسمان لێرە ساڵان تەخن 6-7,000 کەس تووشی سەرەتانە بێت لە وڵاتی ئێمە کەچی بەس چامان لەو دە 15 شەهیدەیە کە بەداخەوە شەهید بنە وای یەک کەسیش خوێنی لە لوود نەهاتە پێمان وایە تەوێت داوای مافی خۆمان دەکەین ئێمە شەمی ڕابردو خۆپشاندانمان کراوە کوری خەڵگەێن بە کوژووە وا خۆپشاندانیشمان کرد و چشنە سەر شەقام و کەسش خوێن لە لوتی نەهات و پێشم وایە تەسیرش هەیە ئەم جارە داوای خۆپشاندانێ بکەین ئینشەڵا زۆر زۆر لەوە گەورەتر بێ خەڵک زۆر زۆر لەوە زیاتر بێت جارێکی تر لەوەش باشتر بێت گۆڕانکاری هەروە بێ بۆیە با زۆر لەسەری نەڕۆین ئێمە بە یەک شێواز شتمان پێکرێت ئەگەر خەڵکمان لەگەڵا بێ خەڵکمان لەگەڵا نەبێ ئەم شاسواری کە تۆی بینی یا ئێمەمانان ڕەنگە تەسریکەونە گەورەمان نەبێ بەس ئەم سیمنارە بووکە مسم ڕۆما شەڵاوە لە میشنەوە کە هەموو میشن خەڵکم و ئیشەکات و مەشغوڵەوانە ماشەڵاو هەموو خەڵکە هاتووم سواستانەکەم یعنی بەمە ئەکرێ بەیانی لە بێرمنگدام دوو بەیانیە چمەوە بۆ کوردستان سێ بەیانی چنەوە بۆ شوێنی تر پێم وایە هەموو ڕۆژێ ئەبێت تااقەتمان هەبێ ماندوو نەبین ئیمڕۆ قسە بۆ سەکەسی وەکو جەنابتانەکەم بەیانی بۆ سەیتر دووبانی بۆ دووسا وردە وردام وڵاتە ئەگۆڕێ بێ بیگۆڕین من بەزم ڕێگەشکە بم ڕێگەش ترشک نابم بەس ئەم ڕێگەشکەم شەڵا بە پشتیوانی ئێوە ئێوە هاوکارمان بە هەمووتانەوە بەوانەی کەتڕان گەیستە کەیفیشیان بە منێ منیشان خۆش نەوێت ێ بابە چاند سەکمان بنێ چاند سەکمان بنێ هاوکارم وەکو مەسەن ئێستا کاک جومال ڕایەکی جیاوازی هەیە بامەسەن هاوکاری بێ بۆ نمنە کەسێک تر ئازیزێک ترمانەوە برایمان وتی من لەگەڵ توانیم بەڵام یعنی مەجۆیان قسەی ماقولی کرد با بەهمان هاوکارمان بکە خۆمەرج نییە تۆ ئیتر یانی ڕێگبی بە نەوەی نوێ بیخیتە قاڵبێکی حیزبایەتیەوە وڵاتێکمان هەیە ئەم وڵاتە پێویستی بە کۆمەڵی خەڵکە بێن بیگۆڕن چی بکەین هێن چی بکەین هەمومان شەو ڕۆژجنە و بە یەکتر بین و دژی یەکتر بین و کەس کەسی خۆش نەوێت و کەس قسە لەگەڵ کەسانەکە یا هەوڵ بێنم ئەفکارە جیاوازی کامانە کویکەین و گرروپێکی گەوری پێ دروستکەین وڵاتی خۆمان بگۆڕین من پێم وایە توانی نەمە بکەین قابلت چییە مەجموعەیە کەسی نەبرا یەکمان کوشتوە نەباوکی یەکمان کوشتوە نەخزم یەکمان کوشتوە مەجموعەیە خەڵکی خەڵک هەیە تێبنیەکی لەگەڵ من لەسەر من هەیە خۆمان چاکەین
من تێبینیەکم لەگەڵ فلانە هەیە عفویەکەم وردەوردە پێکەوە ئیشێکی گەورەترەکەین بۆ نیشتمانەکەمان بۆ وڵاتەکەمان لەبەرەوە تکاتان لیەکەم بێ هیوایی ئێوە ئیشەکەی ئێمە قورسترەکە هیوای ئێوە ئاسانتریەکە و دەسەڵاتیش ئەترسێنێ ئێستا گەورەترین کێشەی ئێمە لە کوردستانە یا من کە قسە بۆ هەچ کەسێکەکەم بەشێکی زۆریان ناڵم هەموویان لە سەتاسەد بێهیوان ئەم بێهیوایەت چارەسەر بکەین هەرچەندە لەخوا بەزیابێ من نقطەیەکی ئیجابی شێبینم ئەوەیە کە ئێمە بە دو ساڵ بە چوار مانگ دروست بوون لە ئینتخاباتیەکەمە نزیکەی دو ساڵ زادنمان هێنا حیزب هەیە 50 ساڵە حیزب بۆ هەموو تەزویرەوە ئەونونی ئێمە هێنا کەواتە باشە خەڵکانی هەن باوەڕیان پێمان هەیە خەڵکانی هەن هیوایان هەیە ئەبێ ئەوە زیاد بکەین سپاس بس اوی که ایسا هایی دبینی که مثلا پارکی وی چی که کشتی در سفانده نما اون اون پارکی اگه سی که به بده یعنی قصه ترکی هم مثلا در دوپن نکنی شرکت و ایچه دیش به همه شرکت قصه ایران نکنی شرکت اگه سی که به مسئله در شعاکه ای وزن فازه که بوده ده سال پیشتر به نمیان لابو که چون اوان روش اگر روشان مثلا او خوکه بلی شار دیجه بجه دکشی نو تدیسه جا بوی خلق که به هیوایا لون فیدیوانی که مثلا امانه هیچیان به نما لوی که کسیم که زیش بود که سبیلالی خود کده کرد برام دیگوه لوی که اوان که برس نما خود توان شد بخلق کرد دست خوش هر پسیارکی جناب قصه جناب تبینکی جناب بوی که خلق یعنی هیوای لون ما که بتوان شد که پیپ کری برامبر بود صلاته وانیه بله من براسی یعنی آخر قصه مرویه هیواتان بخوتان به هیواتان به یکی توی پارتی بوانه نبه یعنی تو هیوا با خوبه که توشت پیکره من پیم وای اوشتان پیکره دل نیابه پیم وای ملتی خوش من شتی پیکره من هیوان با خو منه هیوان به هندی حزب و به هندی کسایتی بوانه نیه هیواشون بوانیه که یکی توی پارتی لخور لخور را چاک بن بس هیوان با هی اگر زختیان لیب کنی باشتر بلی است فرمو بشه که بخیرات نکم کرد شو اصار هیوه سرکوت نبو خوازم هیوه سرکوت نبو خوازم تو بسی به هیوه که طبعا ما که بدایت که شارشی کردی دروز بو که راپرین دروز بونو یکی تیو پارتی هاتو هم بخلق که هیوه بسر یکی تیو پارتی گرانی بسر به یکی تیو پارتی دوائی شوادر چون دوائی یکی تیو پارتی گران هاو گران ها طبعا لم قاعنا چند کوبنوی کردو و حتی ایم چوینو دل من زور پی خوش بو دنگ من بویانو یعنی او عملی که به گران من ها بو شتیب که بو ام یکی تو پارتی و نجات من بره طبعا هیچ یاد نکره وانیش چون پار حکمت و عینی شده چو خلق کلمه به هیوا بالای ترسم نوی نیر سبینی همان ریگه به تو همان بچه تو پال یکی تو پارتی دوامیش که شاسواریستا بینین مثلا یکی تی ایرانی لپشتا پارتی ترکیه لپشتا با پشتی اوان هموش تگه کن چیان بیا هموش تگه بایان چو تسر نوی نیو کی لپشتا که شاسوار کی لپشتا و داوا لە خەڵکەکە کە هیوای هەبێت و کە بڕوای بە نەوەی نوێ هەبێت کە ئەتوانێت چاکسازی بکە کە ئەتوانی ئەو نیزامە بگۆڕێت و ئەتوانێت تۆزە یارمەتی ئەو خەڵکە باو بکرێتە خۆشیەوە دوایش داواکاریم لێ هەیە کاک شاسوار وەکو عادەتی خۆی بچێتە ناوچینی فەقیر و هەژارەوانە بچێتە ناوچینە ئەوانەی کە دەرامەتیان کەمە چونکە سەرکەوتنی تۆ بەوانەوەیە وەک نەک بەوانەی کەوە دەسەڵاتیان هەیە و یا پلۆپایان هەیە یا دەوڵەتیان هیوای سەرکەوتنە بۆ خوازم دوو مۆزۆ یەکەمیانەوەی کە باسەوە کە خەڵک بیداد هیوای لە سەرەکی یەکێتی پارتی هەڵچنیوە وای لێهاتووە دواتر گۆڕان وای لێهاتووە زەمان چێکی ئێمە ژوامان لێنا زانی من قسەیەکت پێڵێم حەق ئێعتراف بۆ بکەین ئێمە سی ساڵە ڕەنە خەڵکی ئێمە دوو سێ حیزبی تاقی کردوێتەوە هێشتا پێمان زۆرە لە کاتێک ئاجاری وایە لەم وڵاتان لە ماوەی دوو ساڵە سێ ئینتخابات دەکرێتەوە سێ حیزبی جیاوازی ساڵە بژێرن خەڵک ناڵێەوە دروی لەگەڵا کرد مەقسەم ئەوەیە نابێونە پشوو کورد بین یعنی راست که یکی پارتمان تاقی که دویتر هر تاق و ناقی هنان وانیه باش در نتوقعی چه که دویه و گران گرانیش حتی من نسام قصه یکم چه تا خانی گران رو نگل لحزباتی و سیری کم وانیه به تسک بیر کم و بلا ملا با مجامله هن نکم بلا هم ابی حقت بود من پیام و گران نخیر که تخوی زوزو باشو که با همه تا
خوام پرسیار لیوه که ما تن لدر رو دنش نواغه تن لکردستانه لدوزارنوی که توی پرتی جرأت و غیرتی آنها بوله سا کمپانیایی که غاز ملت به غاز کن یعنی اینوی راش تیواب کن ایسا به عالمی هشکره لسر غاز شرکه ملت به غازه ملت حیث لبرو دو یعنی او نفش او نبی شر من او نرو قایم من لسر غاز لسر غاز لسر کمپانیایی که غاز شرکت اتخوان دوزارنو دو یانسا که یادن توانش تیواب کن که حتی بو سودی نبو او کاتی معارضه هبو سودیه و جاد دوای استابلین لب تایتر دوای مرگی کارن شوان و استاگر و کوپیز نمابیه ات نهایت دنیا نیه قابل امین لتی امیت تا و حتی های دانش نیا همان خواهی انتحار کن بلین ولی برای گران و در نتیجه تا تا همان به هیوا بین دوای گران جوان نوینه دروزه به دوای نوینش حزب تریج دروزه به دوای اویش هیتر دوای تاریخ کاکا تاریخ نابی پیتان وابی ولی منش بو حتی حتی امین مو یکشت پیالم اگرم قصانی است من با جناب تیا کم راست بین، انشالله کم دل نیام راستین. او خوان قازان جکی من لروی معنیی و قازان جکی کم حرمتی خلقی زاتیش بده زنم، پشتان خلقی زاتیش بده زنم. شتکش بولاد که خوانه که نو خوشش، با من دل خوش کرده. خو اگر واج در نشین هر من زرده کم با معلوماتیه من زرده کین. شو او کاته خوان خواست این دروز زنده شو لگلی و خلقی جواز لیانیو دی سانه کم سر و قصه و هاوری من. حزبیاتی گاری نیادن گاری نبی مجرم بیلمن. یعنی نه به زلام یک داده قاتشت اساس سنوخیت چون لعی اوزار تری پیاده باز لعی اما چی داده قنیم ساعتی پیاده دوای گریمان خوان خواسته و در نتویت تو همه دنیا ولی بر چهار رج به پی بلی بلی من هیوان بهشت نمینه ابی اما ملتی که تازه قربانی بده این تازه براستی یعنی تازه نه هر چند ناراحتی من که شاب ولی همتی کی زیاد رفته استان استان خون بارم به هر قط هنی خبرتی چک داری نیه بعد به یکی اول خبرتی چک داری ال که کوش چه چونه بی بلی مظاهره لو کری خلق ایره بکش بلای برادران باله با خواهد نانش سودی نیه یه چی بکن؟ یعنی اونی همون رجع کلیه کردن هشتی علی رجع ولیه کردن لبرو تکاتن لیه کم. آو موضوع این دبیر چانس بیسه تو چوزنی اما باش نیا خرابی این لبیر چانس من بیته که دوای خوان خواست خرابون باور که اما زر رکنی و زر نکن خوله اینی کم هنای ام ولات آبین پیشوا ببر سیدو بله اوی کوتی کیو لپشتا از این بحثی ها کم بحثابی که تی ایرانی لپشتا پارتی هنی ترکیه لپشتا من راست به زور بارم باشتانه نیه من پیام های اولاتا بحکم من خوام هر دری شون بینیو یعنی وزنان چندین سردانم ها بابا دارو زور اگل اولاتانه به اندیزی کلمه یلا پراغماتیک تعامل لگل امری واقع آکن یعنی وانی ایست والا لبر خاطی چاوی کالی مثلا بنامالی برزانی یا طلبانی پیشانی آنکن نخیر لبری پیان وای سخت که کم دست توی سنوری کن بله یارمتیم با بله پیان وای آن سنوری کم دست توی سما صالح کوانه کاتو از این کسبین ملت قراری گران کاریه هیچ ولایت نتوانه بیوستنه با شاه شای ایران کمی ولاد لپش بو با حسنی مبارک امریکای لپش نبو روخاو یعنی اگر بس نظام که دوای او تازه هیمنانترو زیره کانتر ماولا هم فکر دایا رنگ استوانج ما بونو که شکه خلکه من پیام وای خلقی خومن اتوانه گران کاری که دوای غرب و ولاتانی اقلیمیش تعامل لگل و امری واقعه کن و ایشی بینید چون لسیمیناری تری لندن آوتون قسم بالگرن با داتو هم قسمشون بالگرن با داتو ای بینن یکی تو پرتیش نمیند و اولاته جا گواره هر خلقی جای گواره لاخیره و اولاتانی دراوسی و غربیش تعامل من لگل آکن تعامل لگل و حکمت تازه آکن کید تاریخ بکز ناوستندد یعنی اگر ایسی که گویل من به پیوه بی والا یکی تو پرتی بو هتا تا امین و لگر رز و حرمت ما بز من گالتم با قصید پیام او خونه پیو آبی والله تا شتی زواز ولی ما میم والله رنگ بعنی هستی لخو بر راجه لب شش ساعت هم آن نمیاد لبرو اما جار با خومن خومن رخین خومن زختی کی زور بکنه و کاتی شلای بینی تو بزنه شتمن پیک ریش شتمن پی نکه بس تیم همون عفو همون دانش توین یا بس بلند زور ما دانش توین به هیوابون که ناحق شانه خلق به هیواب و اجلن هیچ من پی نکرد سر تا بخیر به کارکش راست و جان ایشکا اوکی سر تا بخیر به من دو پرسیارم هست یکی شان آواه که تو باسی پشتیبانی خلقه که لکات لکاتی که سر تای درکوت نیت جولان و که برستان و که پشتیبانی کی زور تان باهات که وکو خود باسی که 200,000 دنگ تان هنر و جمعیه که یعنی جمعیه که گالتی پی نکه و بلام لدوای آوی که پارلمان ترکان شونه پارلمان و چنکشی لناو جولان و که رویا که بونه بوهوی آوی تا
دەس لە کارکێشانەوەی چەند پەرلەمانتارێک لە جوڵانەوەکەی جەنابتان. من ئەگەر پشتیوانی تۆ بکەم، ئێستا بۆ نمونە 20 نەفەریش لەوانەیە لەگەڵ خۆمە، 30 نەفەریش لەگەڵ خۆمە، یانی بتوان پشتیوانی تۆ بکەن، گرنگی چی میتێکە بۆ نمونە لە دەنگدانی داهاتووشە هەندیسان و ئەم کێشەیە ڕوونەیاتەوە لەناو جوڵانەوەکەدا؟ ئەوە یەکێک لە تێبینیەکانم. تێبینی دووەمیشم ئەوەیە کە ئێمە هەمومان کوردین، ئێمە کوردایەتی ئەکەین، ئێمە لە دەرەوە بێ لە ناوە بێ ئێمە هەر کوردایەتی ئەکەین. وەکو بەڕێست و جوڵانەوەکەی بەڕێستیش پەیوەندیت لەگەڵ بەشەکانی تری کوردستانە چۆنە؟ هیچ پەیوەندیەکە هەیە لەگەڵ حیزبە سیاسیەکانە، لەگەڵ خەڵکە ئاساییەکە، یان لەگەڵ وەکو خۆت کە ئیشت بازرگانە لەگەڵ بازرگانەکانە پەیوەندی هەیە؟ و شتێکی تریش کامەوە باسی کەم، تۆ بازرگانێکی بەڕێزی و لە دنیای سیاسی مۆدرێنیشە کە ڕێژێکی زۆر بازرگان ئەبن بە ئەچنەکاری سیاسەتەوە و ڕێژەیەکیان سەرکەوتن بەدەستێنن، ڕێژەیەکیان سەرکەوتن بەدەست نایێنن. تۆ خۆت ئەلەم دەقەی ئێستادا لە چ لایەکە ئەبینیتەوە؟ گەر بتوانی جوابی بۆ پرسیاری سێمم بێتەوە چونکە ئەوە زۆر مهمە بەلامەوە. ئەوەی سێم پێم وابێ لە خوا وەزارەت ڕێگە ڕاستەکەین، ئەگەر بیرت بێت با لە پرساکی سێمەوە دەست پێ بکەم، ئێمە سەرکەوتنیان سەرکەوتو نەبووین. لە خوا بەزیاوێت لە ماوەی چوار مانە لە کۆی 40 حزب پێشی 36 مان ناوەتەوە. من پێم وایە شەڵا لە داهاتوو سەرکەوتنی زیاتر بەدەزێنین، بەڵام بە شەرتێک سیاسەت شو درێژیێ زانی هەیە لەسەر ئەو قسەی جەنابت. من کاتی خۆی کە بڵێین بازرگان بوو و کۆمپانیام هەبووە، ئەگەر بینایە بمویستە زوو تەواوی کەم لە بری مقاولی ئەمان نابە چوار مقاول، لە بری 100 کەس 200 کەسی شتیاکرد زوو تەواومانە کرد. بەڵام سیاسەتە گۆڕینی مێنتەڵەتی و بیرکردنەوەی خەڵک کاتیوە بەدەست ئێمە نییە. ڕەنگە ئیسە لەناو ئێوەی ئەزیزە زەلامی تیابێ بە دەقەیە قەنەعات بە قسەکەی بکە، ڕەنگە خەڵکی شتیا 5 ساڵی بێت بۆی قەنەعات بە قسەکەی تۆ بکە. لەبەرەوە شو درێژیێ سیاسەت، نەتیجەکەی وەکو بزنس نییە، یاوەکو ژێیتر نییە بڵێ وەڵا، یاوەکو کولیەک نییە بڵێ تەلەبێ بڵێ من 4 ساڵە خوێنم و دوایەوە تەخەرروجەکەم. پرسیاری یەکەمە باسی و پەرلەمانتارانە و کڕڵی زەمان چی ئەگەرم جارەژێ من دەن بە تۆ بینەوە دوای 4 ساڵی تر خوانە خواستە مەچ یەکتر واز نەهێنن. نایە جەنابت خوا کاکە ڕێبەر، ئەزانی ڕاستت بێت من بە زەمانی خۆم پێگرە خۆم وەکو ناخی خۆم، یعنی ئێستا من چوزام لەگەڵ ڕێز و حرمەت ماتەمان پرژین قایم بێ لە ڕووی جەنابی بەس مەسەن گریمانیەوە هەمووتان نوینن ئاوی دانشی قساکەین. خۆ لەسەر ناوچوانی کەس نەنووسراوم کەسە زۆر بەهەشەیە خوانە خواستە خراپە. خۆ ئێمە چەندین فلتەر هەیە، هەندێ شت هەیە، هەندێ ڕێو شوێن هەیە، ئیگریتە بەر. بەڵام کاکە ئینسانەگە خۆی مەعدەنەکەی پاک بوو، ئینسانێکی پاک بوو لەبەر خاتی شاسوار نا، بەزەبەر خاتی و خەڵکی دانی پیاوەقەت خیانەت ناکە. خەڵک چۆن خیانەت دەکات لەبەر تۆزە پارە وەڵایەکێتی پارتی بێشتێکە باتێ ڕوود بێ ڕوو بێ 10000 کەس دانی یایتە تێ درۆ لەگەڵ هەر 10000 کەسەکە بکەی. بەڵام ئەم جارە تەمان تونتی ئەکەینەوە، هەندێ ڕێوشەی تر هەیە ئەیگرینە بەر. بەڵام تۆ چاو لەوە نەبێ پەرلەمانتاریا دوان ئەڕوایان ئەڕوا، باوەڕ کە یەخشت پێڵم، بڕۆ سەیری پێیجەکەی خۆم کە. چوار ڕاپرسیمان کردووە هەم لە پێیجەکەی خۆمان، خۆ مەرج نیە هەموو کەسانی کە لە پێیجەکەی منن بڵێن نەوەی نوێ بن، بەڵام هەر نمونەکەت بۆ باس کەم. ڕاپرسیەکی ئەمانی 2012 بوو، واتە هێشتا کۆ پەرلەمانتارانە جیانە بوونەتەوە. ئەڵم تا چەنە لە ئەداینەوەی نوێ ڕازی ئەڵێ لە 58. ڕاپرسی دووەم بووە بە 62، ڕاپرسی سێم بووە بە 65، ڕاپرسی چوارەم کە مانی دوو کردوومە، ئەم مانی دووە کردوومە، بووە بە 75 لە 100 دەڵێن لە ئەداکەی ڕازین. تاوان ئەم لە پێیجەکەی خۆم، مەقسەمەوە نییە هەموو کوردستان لە 75 ڕازیە، بەس لە یەکەمەوە بۆ دووەم 58 وتێتی ڕازیم کەو کاتە پەرلەمانتارەکان جیان نەبوون، تۆ لە دووەما بووە بە 75. واتە مەقسەم یەکشتە، ئەو نەکسەیەش ڕوویاوە یا ئەو خیانەتیشیان لێ کردوین، هێشتا خەڵک زۆر ڕێی نەگۆڕاوە، بەعەکسەوە خەڵک بەباشە ڕێی گۆڕاوە. لەبەرەوەی خەڵک پێی وایە یەکێتی پارتی بۆیە خیانەتی لێکا، بۆیە پەرلەمانتارێکی لێکرێ، لەبەرەوەی شاسواری پێ ناکرێ، لەبەرەوەی حیزبەکەی پێ ناکرێ. تۆ بیرکەرەوە ئەگەر ئێمە وەکو هەندێ حیزبی تر کە ئێستا هاوڕێمان باسی کرد بچین ناخۆم فرۆشتایە، چ پێویستی یەکێتی پارتی بە پەرلەمانتارێ بوو بیکرێت؟ ئێمەیان نەکرین. مادام پەرلەمانتارێ ئەکرن یا کەسێک لە خوارۆکردنەوە بزانە لەسەرەوە هەموو شت باشە و لە خوا بەزیاوێ خۆمان نەفرۆشتووە، بۆیە وا ئاکا مشیلەوە بۆ دروستەکە یەکێتی پارتی. ئەوانە سارتان نەکەن و کاکە یەکێتی پارتی سبێنە هەزار شتی ترەکە بەس بۆی تۆ سارت کاتەوە. لەبەرەوە ئەو شت بەڵێ دەست خۆش جارێ هەموو کەسانی کە دەنا ناوە بە نەوەی نوێ باس سەریح بین لەگەڵ ڕێز و حرمەتان بۆ برادرانە، بەڵام لە 193 دەنیا ناوە بمن،
لسطع حودن يعني أو بهمو برمانتارا كانت بروسيري رجي دانانا كبكا من ماو نوينيو ماو إنجا دانيا ناو بو يمو بوشي بو تسليم يكي تباتي نوين بلا تسليم نوين بو معارضة بين بلا معارضة بو من ندين بو بوستو پارا بلا من ما نداو بوستو پارا ولما نگتو بو برگا بگرين بلا منو هاوركان ميان خصوتا سجنوا آسو گنجي كيلي آليرا لدى سجني يكي تباتي راي كدو بونمنا خصوانتا سجنوا بلا هر تسليم نبوين پانزاروش من يعني انفرادي دانو تقم لیکراو چیم لیکراو هر تسلیم نبوین لپرلمان خانه نشینی و آن ویسوان دمی پرلمان تارکه من هین چور کن روبروی و ساون توی که 2 میلیون دلار یان رد کردو تو که لهمو تمنیان آوری یان گرد لخزمت گزارش توی آل رگو بانا لم لالو لپی توانه خو من قضیه من دروس کردو و زخت من دروس کردو لخوب شاندانا توانی من لم به هوایا سرو 10000 کس بین نصر شقام گلید چیه لمن اگه که دنیای بمن چی من کردو يعني جناحي من تشيبو غلطك ايما تشيبو لا تشتكى في علم لا خلق دو لا تشتكى دروم لا خلق كدو خصكاني من بيش هلب جادن بينو دو هلب جادن بينو بزانا اشتكى موتو من دروم لا خلق كدو بعكس باور كاكري بل سخلت كي زوزو متعاطف لا ما باوركا لا بيش ماني نو 2018 خلق بو غلطي لي ماتو سبشتواني مانكا ورده ورده من بي ام واي شلال دهاتو شاباش تربين ومتفاني دلي متفاني خلق زياده بدا زين بلام يكشد زلامي أرويان أرواو قد ساتا نكاتو قابلية كيتو بارتي جاران حزب دروز أو بيانسا كسان ليا كشتن هر كار ساتي هكاري يكيتي دروز ويكسا بيانسان ليا كشتن بارتي إيسا باشتا مجموعيك بانا خانا سجن وو دو حفتو دو دانا كران قيت شكا لو باشتا بيانسان ليا كشتن تطوري عن كدو لبرو خونا هبي وشتان السارد كاتو أبي بردوان مجاعت خوايا ما حزب بين دو زلامان ليا بكران يكسر أجنو ما بشكل تسليم بيني هلا كيتي باسانيا بارتي دوان اللي اكرتو بحزبك وازي ليا بيني تو تسليم بي چون بوانا تسليم بين ولا بعكس السوائل اللي كدوين انجا زانين يما خطرين شكا زانين ديارا بيمان عاجزن چاگ زان کاریگری معنی بوید سناوت و یاری قزونانه انجا سل جاران سورترین لسر کار کما سپاس کاک شاسو گن بخیر بی بو شاری نوشن قربان کاک بن بخیر اندکم و من چم پر سیارک می بتوانی جواب بیتو سرتا یکم پر سیارم کردستانی ا مغلاتی قضا و قدر یان ولاتی قانون و لهمان کات قانونیه بس ولاتی ا من جاری یکم جار دس خوشی اولی یکم بو او هاتوش من هیچ حزب یگنیم لا ام كردستان هیچ حزب دنگشم بهش حزب یگ نادم ول همان کاتی شام دس خوشی اول یکم ک 50000 وابزان 50000 لتر نو تو بنزین نو تو دابش کر بسر او حوالاتی انا بو حوالات فقیدانا من زور زورم پی خوشو من هر کس هاو کاری فقیر بکات زور زور پیم خوش اگر هر کس کی تر بیت و دوهم برزت ام حزبو کردوتو ل همان کاتا من پیتلم اگر چکدار نبی سرکوتو نابی چونکه ولاتی ایما ظالمه ابي زوالی بو پیاب کی ایما ل او خوشکش باسی گورانی کرد من خلقی دفری گربان خلقی کلارم ایما گوران من دروس کله کلارا کی کم ینا ل کلارا ایما چن گنجی کیتر بل گنجا کانیت ل هولندا ل المانیا ل بریتانیا ل ناو چکانی ترن و چن کسانی تریش گوران ک دروس بولا گرمیانا چیان کرد بو ایما؟ ایما خویان کرد چاوی ایما و چندی ها عائله کچو جن و مال و همو کسیک ایما این قزوین که لپه چاوی یکیتی و پارتی و امرو هر دا بمزری یا خود لا یکیتی ها داوی تسکی حزبی و لیکا دا عوضی دا مرزی لای پارتی داوی تسکی ناوچو لیکا تگیشی لمن من اگر اصلا لکردستان بو آیم من اصلاش بخلقی سلیمانی علیم بخلقی همو کردستان علیم ابي او گوري نوشيرا مصطفى نوشيرا مصطفى كسي كي زوزو پيروز بو ابي بس تنها گوركي نوشيرا مصطفى بمنته ولا گرداكا لبرچي من بوچي تو دولمن بكم يعني بوچي تمنو سيپين سالا بوچي دولمن بكم دنگو پيو دم بو دولمن بكم تنها بسو سيكس بسو چوار كس اي خوا بناي بياني اما يكيتيو پارتي بسو 8 سالا دوا مكنو امشتانا مب كاتي ابرسيلا من كاتي ابرسيلا هر كس ياخد سا اکابوتو پر قرگی لگریان و لخم و لهموش دیکا کز لخوشیه نهاتو با دروی ولات یچ کسیک لخوشیه نهاتو با دروی ولات او خلکش که لکردستان اجی کس خوشی ناجی بس که که جیان تو حزبی که دروس کردوا ایمت تمشاکا گوران بس 5 کرسی هینا مزاهر من کر چوی نهو لیر کرسی من گوری دکتور سیفان کرده سروکی پرلمان هیچی پینا کرده تیگه شیل من دست خوش سکانی من
ما من بوی هاتون بو ایرا لبر او اگر خسای او اگر پسر کی لمن پیام بلا عزنه بو جواب بدم من پیتلم چکدار نبی سرکوتو نابی لامر یگا تو جار پرسام لکه وش من رگی تر شک برم بل بیا چکدار سرکوتو بی با بیا چکدار سرکوتو نابی دست خوش سپاس و قربان برزی سپاسکم چاو بله دست خوش کاغ مدی سپاس جار تخوا تبینی کی برانه عزیزان او آنی کیسش لمع لم ویدیو اگر جوان لیم بید یعنی موضوعی گران تکایی که برانم لیتان هست هستا کم بانقص دستگ هیا ام همو هجومی که کنه سر گران هستا من سر یعنی حق نیه دفاعش بکم بلامی کم لبر لرو اخلاقی که بیکم ام هم پیم وید دستگ تکاتان لیکم ازام بتایبتی تو یا خلق تره بریندار نزام منال هی پاری دخیلکی بردو ازانم خلق هی مندو با من خوم یعنی تقم لیکرا و مندو بوم به پاره به میدیا به همون شیوه پشتیوانی هم بوم بلام اوی که تی پرتی که دویتی تکاتن لیکن 29 سال زار لو خراب تره که گوران لما ام یک دو ساله ها کردیتی ازانم هنده خلقی هم بهیوا کردو ازانم کاری که غلطی هم کردو ازانم چونه تا حکمت و خلقی که خوانی هم بجیش تو بس تو خواهد تکاتن لیکم او موضوعی یک جار و گوره مکند بویشتا گوره کمان لبیر بچتو کشه گوره که باور کنی که تی پرتیه کشه گوره که ام دستالاته راست او حزبانی تر او دعایی که اکبر هم ها و دعایی و نیه من خلق به هیوه کن نخوشه بلام یعنی حجمی تاوانه که او ظلمی برانبر به خلق کراو نابی لبیر من بچتو یعنی بزر شرین او خواه نزی که 30,000 گنج اولاتا شهید بو ام هم خوب شاندرانه دستالاته کجه او هم پاری نو تو دهاتا که دیار نما دستالات بردیتی یک نیام شاکر معنی لبرو تکاتان لیکم با اون او موضوعی گورانت او نه گوت که یک مبسیه من زام تو بدل پاکی کی بس هند یا جاد صلاة زورم قصه بلا وقت بس بو بهیوا کنی خلق ها تو دی خطیبه سه دی سانو چتو سر مو بس بس اومد ماتی جون بازه همان کاتالیو که لیگوان لیگوان داد ولی هیچ کسی در وشته بازانی در نچید نظرم چی ابی من نگه دنگدم با تو دوائی ما فی دنگی خون ور نگیم او نظرم تو سید کرد من نالم اون او خوشه نجلم هیچ نیه تو لقصه که من تیب گا الان دو تاوانه هی تاوانی که انزو زو گوره اولاتی ویران کردو دانه یکی شان وکوی سو هاره من بس که زلامی لیر لولا یا حزب یک لنهجه که لا ادا من تنها یک تیبینیم هی الان ام موضوعی گوران ام به هیوای گوران کونی الان گوران وا لیدانیه لگوران اگه تن لیه بی چون که پیان وا تازه گوران چوتا دناو دا صلاح تو خمنه بیان کشان گوران نیه لیدانه لهیوای خلق تکاتن لیه کم ایوه ازام بخوا منیش والله منیش هیوان ماته منیش مندوبم ایوش مندوبن منال های پری دخیلکی با بردو مندوبو همو تن زنم بس تخواه تکاتن لیه کم اما موضوعی گوران که اونه گوری اکن موضوع که بس بو اوه که خلق باوری به هیچ نمینه خلق او تا بردوام الله شاسواری جوای سبینه و تا لبش یکی زوری قسکان تالی زمان چه شاسواری سبینه و ایلی نه یعنی همو موضوع که اوه تکاتن لیه کم بس با جوابی و پرسیار جمعه کاله ببی چکدار هیچ پیکره بله من پیما بس ببی چکدار هیچ من پیکره یک تکاتن لیه کم هیزی چکدار به کجدانی خلقه هزی که چقدر ده تو بازی همتون باقی سکب کنم قربانم هزی چقدر ابی سبینی بروین کری یکی تو پرتکان خوان خواسته بکشین و آنجیان کرگنجکانی ما کشین تو یارمتیم با قربان همو جارم قصه یکم قد خوال ناو ایم او من 29 ساله و تاریخ خو من از اینو بیرش مانه قد هبو ایم سه هزار کس من بین سر شقام مانه نروینو بس سه هزار کس الم هزار و دو هزار نالم نبو اذا كواتا وكي شكان تو سيريكا يما طاقت ما ني 100000 بين مان لسر شقام بين الله باش شرب كاين يا تو معنا تاقي كدو تو تبزاي السودينيه يعني من قال لي كم لويا كاكا كاك ما ديوانيا كاك ما دي جان يا كم جار دنانا دنانا روي تزوير لي كات تزوير لي كات جار دو جاش من فيش ما تزوير حد يخوي هي يعني مثلا تو شخص كرسي بيني خوش خاصك وانا كاب شش او فريكا بنجا وانيا كاكا كابتشل خب 20 کرسی لیه تزویره که من پیما گارانش کرد خب 25 یه ناو دلنی هم دیان لیه تزویر کرده بازر ده تزویره که خب 35 نکه به 5 لبرون پیما تزویر زیاد لحدی خوی گوره کرا من نالم تزویر من لیه کرا و لخلق تریجا کرا بس تو خلق یکی زوره لگل آبی تزویر تا حدی کرا بس گریمان یکم زا حلب جارن تاقیه که تو حلب جارن نبود دعای خبات مدنی سر شقام
سهزاد و سازا سازا که زین نسر شقام شقام نبو خوان خواسته سودی کی نبو همون یعنی کش او که تا خوی خوان خواسته که قطش جوان رو نام دل نیام قدر و باشم پیوتن مستحیل سازا کس بکشن بذار که تا خوی ببشر و تا شر تحصیل حاصله تو نبی اکسب لی ولام نرم خلق کشم من بارم بون یکا که من بارم بشر نی پیام اولاتی خو من ویرانه بید لأخيرا من أبي كوري خلق بن بكشت خوانا خواستا قصي أم حزبانا بو روشاي من يرجع بمرن نكل روجة خفل بخومو جدال كيشمو بيام غريبو تاقي كينو من جلق التام أو كاتا أو رقائي كا أو ربالي ماوا تاس تاقي ما نكلت أو رقائي كا صد وصاد زاكز بيتا سر شقاف شو لسر بزاد بنويت نما نكدو أو آسان توقل مردن وقل كوري خلق بكشت بي تكاولي يكم اما خلقی که مدرنین لسالی 2020 اجین نابید دعمی شر و کشتن بکین والا من تنیا بابت یک بلا موضوع کرده بود راستی لیر تا او کراوی ایسا بابا تک بلا ما گرنگ بو که استا براسی لیر ام لوبیه که کردی لیر دانشتوه بلام ام لوبیه هر هموشی قصه هی لسر خودی ناو خوی کردستان بلام تا استا ام لوبیه کردیه هیچ کاریگریه که نبو بسر ناو خوی کردستان لبروی پرتوازین لبروی لوبیه که پرتوازه هی لدروی ولاته بلام آیا لیستا بدواوا چی بکره بو اوی لوبیه که خوان اراده دروس کری که بتوانی کاریگری ه به لسر ناو خو خودی کوردستان ول سر ملاتانش بیگومان لیرش ول لیر تو اتوانی کاریگری لسر پرلمان اوروبا دروس کی پرلمان اولاتان دروس کی بلم ام لوبی کی است دانش و ماشاءالله زور لو زیات رو بسط هزاران ایش بونی هه ل کوردستان لا اوروبا بلم پرتوازی کی زیال لحد پیو دیار ام پرتوازی شوای کرد و برایمن نبتوانی نه اتوانی کاریگری هبه لسر خودی ناو خوی کردستان نه اتوانی هیچ دستکو تکیش با جماوری کردستان که دل ایش لیر و وکو دل ایش یک دانشتوه من پیم وایا لدروی ولاد کاریگری زور ببهیزی ابید لکاتی که لوبی دروس کری لوبی لری چند بابت یکو اتوان ری دروس کری برای من یکی کان دروس کردنی او کومل و وقفانه به که بتوانی تاشی کردی تیا کوب کیتوا و اوی بتوانی سبینی آراستی جماوری پیب کهی. اگر لوبی اکی کردی بهیز نبی، پیموانی ارمنی دانه نشتو لمالی خویانو، هلا خویانو آلا برسکنو بین سر شخامو او جینوسایدی بسریانه هاتو بجیانی بناسینن. پیموانی وقفیان هیا توانی ویانا ریخستنی که بهیز دروز کن. پیکو کوی کتره کارکن. پیگو من. بلام تا استا لوبی کورد بتای بد لوبی باشوری کردستان من برام بلامو زور گرنگا لوبی باشوری کردستان لوبی کی پرتوازا بیکاریگر نیتوانی و هیچ تک اوی هیو نیا کومالیشان ب رنگا دوای لیبر نکم کام جلم بلام زوری نیان معاشی بن دیواریشان هیا لیروا رونا و لکردستان معاش کشی ورگریت و اگرته و لیرش تنیا قصی زل بلام نبو با لوبیه کی بر رخستن کراو که بتوانی کاریگری هبی لسر ناو خوی کردستان ابی چی بکرید اما بوای اس امرو گفتو گوی او من بکرده براستی لگر رزم دست خوش بخواه ولار با من جابه کی کورتیوی جناب دومو من پیه موی ها بیداد اماجه یکم پیه وتم بعربیالا تصدیر هنرده کردینی که شکای ناو خو با درو چون او من کردو اما لدرو اوی پارتی شل سر پارتی که اوی کیتی شل سری کیتی که آرنس بین خوان خواست که شل ما یادم اوی نوینی شل سر نوینی بکه نه این ام هاوریان پیکوا ایشی کی پیکوا یبکن اوی که دو بار سکر معاش تأثیری هی هندی کسی معاش کنه بس باور که او کمه که کردن پیام اوی که معاش ورگ کمه این ل بالا عالم آلمانیه دیان هزار کس هی ل کردی خوان زیکی اگه غلط نمازم صد هزار زیادتره به همیو پیان دوزار کسی موچینیه خلقه که تر بیا مصلحته وانیه بس پرتوازین هیوه اینجا تو سیری که هیسه و بیا هیوهی که بس من کرد تو که هیوه نبیری که طاقته هیو چالاکی بکی هیوه اینیه خلق باوری به هیچ نماوه نه حقش هم نگرم او نیان درو لگل کراوه بیا حزبیه که بیا گروپیه بیا جماعتیه هبن قیاده بکن بوی خلق
بیان پشتیوانیان بکن و هیوان باب گرد و کاری باب کن ایشی اما ایشالله لگل ایوال دهاتوا اویه لدروی نوینو امان چکن نبی بیکیم به حزبی لبروی نوینو اشتیکه باب ابی همو من پیکوا حاول بدین کلو بیه که کردی دروز کنیم ورده و دام قصه اما ایشی لسر بکره خلکی تل لولات تل لشهی تل موتان پیکو گروب گروب دروز کن تأثیتان لسر خلقه بیه راجه لراجه همستان مظاهره یا خوب شاندان یا حلوی از دربرینه لم المانی عرب بخن بتوان ده هزار کردی باشو بیه نسر شقامه بیه او بکن دستان خوش بید دست خوش فرمو که جوالت بلا اگر اون مایکی بالا تو و مجموعه هایی که شکل خود زنگ را اسمالیت یادید خود زنگ را اسمالیت یادید نه اسمالیت ولاتانی اسکندنافی بله ولاتانی اسکندن هر تو جنابی سلی را اجید اوش تیکی علمی اره چنو عن نظام اکا اخوانش بشل یعنی هنه اخوانا جاحتی نه اخوانا تو مالاوه کرسان را جیش تاکی بو ایره علی کشلی هنه سر کمر خوناره من لیر رازی نیم صد در سطح که لیه هنه که خوشتراکی نیه ایره سوسیال دیموکرات باشتره لوی خومن بس بو مسئله اوی تو که لمسئله دین لمسئله اینو که اوی کابره ایچی یکیتی بو من باز که چه باز لگوران یک نیه لمسئله تو جا والا من رانه لگال فکری تو عبی زبط ناکوگ بید گوران ببرنامه کری من یکم جا پیم ویتی گوران ببرنامه کری او برادرانه تنها او کاکی توزه سری لمسائلی سیاسی باز کرد و بوتین کرد ایش با عبرت کرد بس کاکا جان برنامه اگر درست است، بود نمونه حکمی صدام الله هشتاونو لناو هولیار بوم. من باورم بر. کاش شاسور من یک نمونه دوی لشتاونو لناو هولیار لشار عبادت لگر برادری استامی است مدیر نهایی پیامود. وتم کاک فران ام حکمت نامینه. وتی چون نزانی نامینه. وتی پیش مرگن ما. وتم نامینه. لناو توی یک پیامود نهایی. بس منش لازانم خویی چه تیپ آدنه. من برای خویی سوال مسئول لیون آن پیامود و باب نامینه ایوا. او مسئله نمان حتمیه. یعنی تیجی هر سیاستی رازده. بس اکو مسئله رئیسمالی. تو برنامه کمان بخوان ولی کاتی کم ناقش آکی. لبری وام ناقش نکن. برنامه رئیسمالی نجاحتی نیه. لگر برنامه کدی من کاک شاسوار من لگر تو هیچ نیکمی بس لگر برنامه کد اگر نو خند بیا تو نتوام نقش کنم و شکی خرابه جواب یه برادر علی بله اما باور ما به این نیه دو صد پرا لدو دقیقه کرد نکت تو اقتصادی اشتراکی تو عزنه بی خنر رو قیچه که بی خنر رو بعین مناقشه کنم قربانم سفاس کنم دستان خوش به قربان زوز سفاس کنم قربان I'm going to go to the hospital.